هەڵگیرساندنی جەنگ. لە دێرزەمانەوە جەنگ ڕێگایەک بۆ بۆ یەکلایی کردنەوەی ململانێ و کێشە بنبەستەکان و دەستەبەرکردنی ئەو دەستکەوتانەی کە مرۆڤ یان هێزێک یان دەوڵەتێک دەیەوێت بەدەستی بهێنێت. لە سەرەتای دروستبوونی مرۆڤەوە تا بە ئەمڕۆ دەگات، بەردەوام هەوڵ دراوە شێواز و ئامرازەکانی جەنگ گۆڕانی بەسەردا بێت و جۆر و شێوەی چەکیش بەپێی کات و مێژوو پێشکەوتنی بەخۆیە دیوە. هەروەها جەنگەکانیش بەردەوام لە گۆڕاندا بوون و نەخشە و جوگرافیاش ئاڵوگۆڕی زۆری بەسەردا هاتووە و پاڵەوان و نەتەوە و دەوڵەتی سەردەستەی نوێ هاتوونەتە ئاراوە. لە هۆکارە سەرەکیەکانی هەڵگیرساندنی جەنگدا شارەزایان لە بواری سەربازی چەند خاڵێکیان دەستنیشان کردووە و گرنگترینیان ئەمانەن. لایەنی ئابووری. ئابووری هۆکارێکی سەرەکیە بۆ هەڵگیرساندنی جەنگ لە لایەن دوو لایەن یان دوو دەوڵەتی جیاواز، ئەویش بۆ بەهێزکردنی لایەنی هەڵگیرسێنەر و تواندنەوەی یان لەباربردنی لایەنی بەرامبەری وەک جەنگی عێراق و کوێت. ململانێی سیاسی، لەو خاڵەیاندا کێشەی سیاسی دەکەوێتە نێوان دوو دەوڵەت و ڕێگایەکانی گفتوگۆ بە کۆتا دێت و ناگەنە ئەنجام بۆ چارەسەرکردنی کێشەکانیان، بۆیە لە دواجار پەنا بۆ هەڵگیرساندنی جەنگ دەبەن وەک کێشەی کۆریای باکوور و کۆریای باشوور. کێشەی نەتەوایەتی و ئاینی، دوو نەتەوە لەسەر خاکێک دەژین یان دراوسێی یەکن و هەستی نەتەوایەتی و ئاینی و زوڵم و زۆری دەبنە هۆکارێک بۆ هەڵگیرساندنی جەنگ لە نێوانیان، وەک جەنگی حکومەتە یەک لە دوای یەکەکان لەگەڵ کورد، کێشەی شیعە و سوننە و پۆرتستانت و کاسۆلیک. یەکێک لە خاڵەکان جوگرافیای سیاسی، جیۆسیاسی، هۆکارێکە بۆ هەڵگیرساندنی جەنگ، ئەوەش وەک هەبوونی کێشەی سنوور و گرفتی پاکانە نەکردنی کێشەکانی نێوانیان کە لە زۆربەی کاتەکاندا گرفتی گەورەن بۆ هەڵگیرساندنی جەنگ، وەک جەنگی ئێران و عێراق، یۆنان و تورکیا. دەرەنجام جەنگ کۆتا ڕێگای یەکلاییکردنەوە و باڵادەستبوونی لایەنێکە بەسەر لایەنێکی تر و سەپاندنی خواست و داواکارییەکانیەتی بۆ گەیشتن بەو مەرامەی کە دەیەوێت. لە ڕۆژهەڵاتی ناوەڕاستیشدا بەردەوام جەنگ ئامادەیی هەیە و مرۆڤ و نەتەوە بندەستەکانیش گەورەترین سوتەمەنین. چونکە هۆکارە سەرەکیەکانی بەرپابوونی جەنگ لە ناوچەکەدا وەک ئاگرێک بەردەوام پڵێسەکەی لە سوتاندایە و دەوڵەتانی ناوچەکە هەردەم لە هەوڵی بەهێزکردنی سوپایەکەیاندان. هەروەها ئەجیندا ئابووریەکان و پێشکەوتنە بەرچاوەکانی هەندێ لە وڵاتان و فەراهەمکردنی ژیانی باش بۆ هاوڵاتیانیان هۆکارن بۆ چاوتێبڕینی وڵاتانی تر لە سەرمایە و ژیانیان. جیا لەمانە جوڵە سەربازیە نامۆکانی وڵاتانی زلهێز و بەردەوام بوون لە پارسەنگی هێز بەشێکی دیکەن لەو هۆکارە سەرەکیانەی کە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە جەنگ نزیکتر دەکاتەوە.